نزیکەی 30 ساڵە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری شارەدەی گوڵاڵەی سەربەشارۆچکەی خانەقینی گیرساونەتەوە و پارێزگاری لە ناوچە جێناکۆکەکان و گوڵاڵە دەکەن. بەڵام هێزەکانی لیوای سێی پیادەی هێزی پێشمەرگەی کوردستان کە لە هاوێتەبوونی هێزی سەرەکی لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان پێکهاتوون داوای هاوکاری زیاتر دەکەن لە وەزارەتی پێشمەرگە و حکوومەتی هەرێمی کوردستان. لێرەوە داواکەین لە حکوومەتی هەرێمی کوردستان ئاور لێمە باتەوە هاوکاری مامکاوە ئەوانە و لیوانی بەڕاستی ئێمە لە بەرەکانی جەنگین. پێویستی ما بە هەموو هاوکاریەکە گەل لەلایەن حکوومەتی هەرێمی لەبەرەوە ئێمە ڕۆڵی ئەوانین دیفاع لەم نیشتمانەکەین. هەرچەند ئێمە بەبێ نان و بەبێ موچە و بەبێ هەموو شتێک ئامادەین خوێنی خۆمان بەخەتکەین، بەڵام بۆشمان دابیکەن ئێمە سوپاسیان ئەگەم دەستخۆشیان لیەکەین. پێویستەکە لیوا تێکلاوەکان هاوکاری بکرێن و دەعمی زیاتر بکرێن، چونکەم ئەم لیوایانە لیوای وەزارەتی پێشمەرگەن، پێویستە زیاتر هاوکار بکرێن. فەرماندەیەکی پێشمەرگە باس لەوە دەکا کە بە هیچ شێوەیەک لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە گرنگی بەو هێزانە نەدراوە کە تێکەڵ کراون. تا ئێستا گرنگیان پێ نەداوە، داواکارم لە ئێستەوە دوا گرنگی پێ بدەن. گرنگی ئەوەیە خزمەتکردنی هێزی پێشمەرگە بێت. بۆ لە خۆیان بپرسە بوو. ئەگەرچی بەرپرسانی باڵای هەرێمی کوردستان لەسەر ئاستی نەودەوڵەتی شانازی بە پێشمەرگەوە دەکەن کە لە بری جیان لە بەرامبەر بە ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش دەوەستێتەوە، بەڵام بایەخیەوتۆیان بە پێشمەرگە نەداوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، شارەدەی گوڵاڵەی سەر بە شارۆچکەی خانەقین.